ئەوڕۆکە هەفتەی ڕەمەزانەیە کە یادی بەدرە لە عملیاتینا تەمەشا ئەوڕی خەلە کۆرەکەیتی ئەو ئیلتیهابی کردیا ئەو ئیلتیهاباتی ڕادەچێشینەوە ئەوە ئێستا بەلیگاشووری بە ئامێرە باشەکەی مهرەبانی بەبێ ئەوە زیی شەق بکەیت ئەوڕی خەلە کۆرە لێ دەکەنەوەی گەنجەشان تەمەشا ئەو ئیلتیهابی کردی ژانی زۆر زۆر بووە خزمەتکردنمان بەردەوامە ئەوە شێوەیە تەمەشاک ئەو هەڵەڕی خەلە کۆرەکەی دەخنچێنیت باشە ئەو زیادشکە دەبێنە ژۆرە کە پێدرێن نۆت پوشەر ئەوەم دەرهینا ئەو زیادی جۆن دەبەمە ژۆرەکە نۆت پوشەر چییە ئەو زیادی بەس ئەو گرێ پێتون دەکەم ئەوە توندم کرد بسم الله اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا ئەو جا ئامێرشکە دەبەمە ژۆرەکە پێدرێن خەست دێم ئەو داوای دەپسێنم ئەو ئەبە شێوەیە ئەو ئیش جوانی لە میهرەبانی سێق لێوا لێ دەدەم دوای ئێوکانە بەلیگاشووری لێ دەکەینەوە ئەوەی دەردەینین بەبێ ئەوەی زجی نەخۆش شەق بکرێت ئەوە دوو کورتەمان لێدا ئەوەی خەلە کۆرەکەیتی ئامێرشکە دەبێنە ژێرە ناوی لیگاشوورە ئەو لیگاشوورە ئەو هالە کۆتەری دەکاتن زارە و دەشی بڕیتن ئەبە شێوەیە ئەوەی خەلە کۆرەکەمان لێ کردەوە ئەو جا ئەوەی دەردەینین ئەبە شێوەیە دەریدەینی تەمام ئەوەی ئیجوانی لە میهرەبانی میهرەبانی دڵسۆزی و لێزانی